یادی شهیدکردنی ئیمام موسەی کاظم دەکەوێتە 25 ڕەجەبی هەموو ساڵێک و بۆنەیەکی گرنگی شێلای شیعەکان بەگشتی و ساڵانەش لەو ڕۆژەدا بە هەزاران زیارەتوانان لە سەرجەم ناوچەکانی عێراقەوە بە پێ بەرەو ناوچەی کاظمێ لە بەغدا بەڕێ دەکەون و بە زنجیر و لە خۆدان ئەو یادە دەکەنەوە و لە ئێستاشدا هێزە ئەمنیەکانی بەغدا بۆ پاراستنی گیانی زیارەتوانان و کۆنتڕۆڵکردنی دۆخی ئەمنی ناوچەکە بڵاویان پێکراوە و پلانێکی تۆکمەشیان بۆ داڕێژراوە. قامت هذه المواكب بالخدمة العامة إلى زوار أهل البيت. ئەمە واکبانی ئێمە هەستاوین بە خزمەتکردنی زیارەتوانانی ئیمام موسەی کاظم ئەوانش تەقینەوە و تیرۆستان نایەن تۆقێنێ و ئێمەش وەک ناوچەی شاڵچی هەستاوین بە خزمەتکردنی ئەم خەڵکە و هەموو پێداویستەکانیان لە خواردن و خواردنەوە بۆ دابین دەکەین و تەنانەت شوێنی حەوانەش بۆ ئەوانە دابین دەکەین ئەگەر پێویستی کرد. بالنسبة لي هاي رابع سنة أجي. من ئەمە 4ەم ساڵمە خۆم و ماڵ و منداڵەکەم دین تەنیا ئەم ساڵ لە بێت خێزانەکەم ناساق بوون نەیتوانی بێت هەموو جارێکش بە پێ دێن و من لە سێ بەیانیەوە دەرچووم لە ماڵ و ئێستاکەش گەیشتم ساڵی پار خەریک بوو چاوێکم لە دەست بدەم پاش ئەوەی زیارەتی ئیمام کاظمم کرد سوپاس بەخوا ئەو دەردەی کە پزیشکچاری نەکردم ئەو شیفایی بۆ ناردم. زیارة جدا عظيمة. زیارەتەکە زۆر پیرۆزە لەسەر جەم پارێزگاکانی عێراق لە باکوور و بۆ باشوور زیارەتوانان لەم یادەدا زیارەتی ئیمام موسا دەکەن و سوپاس بۆ هەموو ئەوانی خۆیان بۆ خزمەتی ئەم خەڵکە تەرخان کردووە و خوا جەزای خێران بداتەوە. ئیمام موسەی کاظم کوڕی ئیمام سادقە و لە حوتی سەفەری ساڵی 128 کۆچی لەدایک بووە و لە بەرواری 25 ڕەجەبی ساڵی 1970 لە بەغدا ژەهر خوارد کراوە و لە گۆڕستانی بابل حەوایج لە بەغدا نێژراوە. سەردار ڕەشید، کورسات نیوز، بەغدا.